لا هەوران لە پێکارێدا باسی ئەوە دەکەین کە چۆن مەجموع کۆمپیوتەرێک بە سێرڤەرەوە ببەستینەوە، واتە توێنیتی بەکارهێنانی سێرڤەر. لەوانەدا تەنها باسی ئەوە دەکەم کە چۆن بەڕێگەی ستاتیک ئای پی دەدەینە کۆمپیوتەرەکە و سێرڤەرەکەدا. لێرەدا مەجموع کۆمپیوتەرێک دێنین، نمونە سێ کۆمپیوتەر دێنە، تۆ دەتوانی زیاتری بکەی بە سویچەکەوە دەیان بەستمەوە. پاشان دێم سێرڤەرێک دێنم، پاشان بەم وێیانە ئۆتۆماتیکیە دەیبەستمەوە. پاشان دێم لێرەدا ئای پی دەدەمە سێرڤەرەکەم لە بەرژی دیسکتۆپ ئای پی کۆنفیگریشن 192.168.1.2 دەدەینێ. پاشان دێن لە هەمان شێت دووبارە دەکەینەوە. پاشان دێن لەسەر ئەم کۆمپیوتەرە ئای پی دەدەینێ، ئۆکەی. لە ئای پی سێرڤەرەکە 1.1 بوو، بەس لێرە 1.2 دەدەینێ، چونکە پێویستە جودا بێ ئای پیەکەیان. باشە، لێرەدا سەیر دەکەین بزانین ئایا نامە دەڕوا یان نا لە سێرڤەر و لۆ ئەوەی سێکسی فۆڵ بوو. پاشان لە کۆمپیوتەرەوە بۆ کۆمپیوتەر تەواو. بەس باشە، ئایا لە کاتی ئیمتحان بۆ ئەوی تووشی کێشە نەبی، بۆ ئەوی تووشی کەمی سویچ شتی وا نەبی، کەمی لەنوە پۆرت نەبی، دائیمان تۆ ئەم سویچەیان بەکار بینە. ئەم سویچە نووسرایە، سویچ یەکەم بەکارێنە، نووسرایە 24TT. دائما ام او پورتەکانی فولە. ئەگەر سەیری پورتەکانی کەین دەبینین 24 دانە پۆرتی هەیە، هەر لەم 24 دانە، هەر چەندە ئەوەندا پۆرتی هەیە، و واتە کێشەی کەمی پۆرتت نابی. بەڵام ئەگەر بێت و ئەمە بەکاربێنی، ئەگەر سەیری کەین پۆرتەکانی زۆر کەمە، تەنها جێی 4 دانە کۆمپیوتەر دەبی، دەبی لێردا پۆرت زیاد کەی. بۆیە دائما ئەمە یەکەم بینە، بۆی تویش کێشە نەبی، ئەم سویچەیان بەکار بینە 24TT. لێرەدا هاتمە کۆتایی ڤیدیۆکە. هیوادارم سوودتان لەم ڤیدیۆیە وەرگرێت.